تا چەند کاریگەری هەیە لە سەرتوش بوون بە نەخۆشی شێرپەنجا؟ زۆربەی ئەو نەخۆشانی کە ئێستا لە پارێزگای سلێمانی کە تووشی شێرپەنجا ئەبن سەردانی نەخۆشخانەی هیوا ئەکەن. لەو نەخۆشخانەیە چارەسەری تەواویان بۆ ئەکرێت جگە لەوانەی کە باری دارایان باشەوە خۆیان لەسەر ڕەزامەندی خۆیان هەوڵە دەنبستنە دەرەوەی وڵات لەوێ چارەسەری تایبەتیان بۆ بکرێت. بەڵام وەکو ئەوەی کە تەنها هەنێ چارەسەری کیمیاوی هەیە کە خۆی ئەبێتەوەی دروستبوونی شێرپەنجا دنا تا ئێستا پزیشکانی زانستی پزیشکی نەسەلمان دووە کە بەرەو بەسەرچوونی دەرمان و کواللیتی دەرمان ئەبێتەوەی دروستبوونی شێرپەنجا کە بەو شێوەیە بەڕێزت باسی بکەیت. زۆر باشە. کەرتی تەندروستی لە هەرێمی کوردستان بۆچی هەمیشە پشت بە چارەسەرە پزیشکەکان دەبەستێت بە دەرمان و زۆر بە کەمی پەنا بۆ سیاسەتی بەرپێگرتن و چارەسەری سروشتی و ڕێنمایە تەندروستیەکان دەبات؟ ئەمە خزمەت بە بەرژەوەندیەکانی هەندێک لە کۆمپانیەکانی دەرمان ناکات؟ بە تایبەت ئێماکەر باسی شێرپەنجا بکەین، لە باوترین هۆکارەکانی شێرپەنجا ئەتوانین بڵێین جگەرەکێشان لە سەدا سی هەموو هۆکارەکانی توشبوونە بە نەخۆشی شێرپەنجا و هۆکارەکانی تر قەڵەوی و خواردنی تەندروستە کە ئەمانە ئەبنە هۆکاری دروستبوونی شێرپەنجا. لەبەر ئەوە وا پێویست ئەکات کە هۆشاری خەڵکی زیاتر بێت لەسەر ئەم بابەتە و من ناتوانم لەسەر ئەوە قسە بکەم کە حکومەتی هەرێم بۆ پشت بەمە ئەبەستێت. ئەمە زیاتر ئەکەوێتەوە سەر چالاکەوانی کۆمەلگای ڕێکخراوە مەدەنیەکان و ڕۆشنبیران کە بەردەوام هەوڵ بن زانیاری تەواو لەسەر نەخۆشی شێرپەنجا بڵاو بکەنەوە بەوەی کە لەو شتانە دوور بکەونەوە کە ئەبنە هۆی دروستبوونی نەخۆشیەکە لەوانە جگەرەکێشانە، کحولە، وەرزشکردنە و خواردنی دروستە و دوورکەوتنەوە لە خواردنی چەوری و گۆشتی سوور کە ئەمانە هەموو هۆکارم بۆ دروستبوونی ئەو نەخۆشیە. زۆر باشە. کەشوهەوا و ژینگە تا چەند کاریگەری لەسەر تووشبوون بەم نەخۆشی هەیە؟ یاخود بۆ ماوە هیچ ڕۆڵ و کاریگەری هەیە لەسەر جۆرەکانی شێرپەنجا؟ بە تاکید پیسبوونی هەوا و ژینگە هۆکارێکە بۆ دروستبوونی نەخۆشی شێرپەنجا بە تایبەتی لە شێرپەنجەی سیەکانیشە و بۆ ماوەیش ئەتوانین بڵێین بە ڕێژەی سەدا پێنج بۆ لە سەدا دەی هۆکاری تووشبوون بە شێرپەنجا دا ئەنرێت کە ئەگوازرێتەوە لە باوانەوە بۆ وەچەکانیان بڵێ. زۆر باشە. کاگرتۆر، ڕێنمایی خۆپارێزی لە نەخۆشی شێرپەنجا چۆنە و بە چ شێوازێک دەبێت؟ بەڵێ، ئێمە ئەتوانین ڕێگای خۆپاراستنە نەخۆشی تووشبوون بە شێرپەنجا بکەینە دوو بەشی سەرەکیەوە. بەشی یەکەمیان سکرینین پشکنینی پێشوەختەی بۆ ئەکرێت کە نەخۆشەکە لە سەرانسەری جیان کە ئێستا پشکنین نەکرێت بۆ سێ جۆری تایبەتی نەخۆشی شێرپەنجا: شێرپەنجەی مەمکە لە ئافرەتان و مناڵانە هەر لە ئافرەتان و شێرپەنجەی کۆلۆنە بە شێوەیەکی گشتی. ئەتوانین بڵێن خۆپاراستنەکە بۆ شێرپەنجەی مەمک لە ئافرەتان دوای تەمەنی 40 ساڵی کە بە شێوەی ئەشی ئاکرێت و بۆ نەخۆشی شێرپەنجەی کۆڵۆن بە شێوەی هەناوبینی ئەکرێت. لەبەر ئەوە سوودی پشکنینی پێشوەختە ئەوەیە کە نەخۆشیەکە ئەو گری کە دروستە بێت بتوانێت بە تەواوەتی چارەسەر بگرێت، نەکات ئەوەی کە بگرێتە شێرپەنجا و لەلایەکی دیکەوە ئەگەر هات و شێرپەنجەش بێ لە قۆناغە سەرەتایەکانی بێ بووی بتوانێت بە تەواوەتی کۆنترۆڵ بکرێت. بەشی دووەمی خۆپاراستن ئەکەوێتەوە سەر ئەوەی ئەو هۆکارانی کە ئەوە پێش باسمان کرد: دوورکەوتنەوە لە جگەرەکێشان، لە خواردنەوە کحولیەکان و دوورکەوتنەوە لە خواردنی ناتەندروست کە بڕێکی زۆری چەوری تیابێ، خواردنی قوتو و گۆشتی سوور و چالاکردن و وەرزشکردن و چارەسەرکردنی ئەو ئیلتهاباتانەی و ئەو هەوکردنانەی کابێتە هۆی تووشبوون بە شێرپەنجا، وەکو هەوکردنی گەدە بەهۆی ئێش پایلۆری و هەوکردنی جگەر بەهۆی جۆری ڤایرۆسی بی و سیەوە. زۆر سپاس بۆ بەڕێز دکتۆر ڕێباز عەلی، پسپۆر لە نەخۆشیەکانی شێرپەنجا، کە ڕاستەوخۆ لە ستۆدیۆکانمان لە شاری سلێمانی لەگەڵمان بووی. نەخۆشخانەی هیوا بووەتە هیوایەک بۆ گەڕانەوە بۆ ژیانێکی نوێ و لە ڕۆژی جیهانی نەخۆشی شێرپەنجەدا نەخۆشێک دەڵێت لەم ڕۆژەدا با هەمووان دوعا بۆ هەموو توژوانی نەخۆشی شێرپەنجە بکەن و یاریدەری پزیشکێکیش دەڵێت هیوا پێویستی بە هاوکاری و یارمەتی خێرخوازان هەیە. پێیام لە ڕۆژی جیهانی شێرپەنجەدا گۆشێک لە نەخۆشخانەی هیوا و توشبوان بە نەخۆشی شێرپەنجەوە
نیشانه داد. دانشتی هاولیر تقریبا 6 سال دیگه توشی نخوشی زاری بدایتی زگم ایسا ایسا عمقی گوتیان گریتی لکولومت دکتور علی عبدالرزاق عملیات کردم ما وقت زور باشم دوائی گراو او داراتم لحرا دکتور قلندر عملیات کردم او ما وقت علاجی وردگم تقریبا چهار در روز داره هولی را دیمه ایران علاجی ورده کن دو زدن هم بایسته چهار ورقی پیند ورقی بو کرید مگه نه هیچ نکرید همه امین عایدی ایره بو والله نازم هندک درین لزغاره هندک درین نازم لخ عمله چی هندک درین نازم ها چندی زو علاجی که کما امین بخوام والله زو چوم زگیم دیشا اشانه کشی و هانه و با درزه چون اشانه هم گرد دکتوره که گن زشی باش تو مو گوتی والله امام زحبر گوتی اویل لای خواه هادی خوش راتی یه تیگه ویشتم چی داری گوتم دکتور دزام چی داری امن ممنونم گوتی والله او های امن لو روزه دعال و همو نخوش چی دکم خواه سفایل و امتی محمدی بینه اوی نخوش لو مزبینه ریتی قصه خوش هم پیشتا یعنی کابره های نستک کن نخوش چی بیت کنم بری کرد تو لو حد وصل هاتی او لو یعنی دریب داد تو هم دریب داد تو کرد ماشاءالله رنگ دی باشه ماشاءالله او های ماشاءالله کبرا نه